چالاکیەکانی 16 نوڤەمبەر لە ژێر دروشمی هەمووان بێکۆ بەرەنگاری توند و تیژی دەبینۆ لە سەرانسەری جیهان و هەروەها لە هەرێمی کوردستانیش بەردەوامی هەیە. ئەم 16 ڕۆژە بە چالاکی جۆراوجۆر لەسەر ئاستی تاک و ڕێکخراوی و حکومی و حزبی کار دەکرێت بۆ بەرەنگاربوونەوەی توند و تیژی دژیژنان و بە سزاگەیاندنی ئەنجامدرانی توند و تیژی هاوکات لە پارێزگای کەرکووکیش هاوشێوەی سەنتەر و قەزا و ناحیەکانی هەرێم. چەندین چالاکی هونەری و کۆڕ و سیمینار بەڕێوە دەچێت بە ئامانجی بەرزکردنەوەی هۆشیاری و هەروەها نێشتنی توند و تیژی ئێمە. گفتوگۆی ئەم بابەتە ئەکەین لەگەڵ میوانەکەمان کە ڕاستەوخۆ لە سوودیەکانمان لە کەرکووک لەگەڵمان ئامادەیە. جەنابیان سروود محەممەد، شالەگوانی مەدەنی لە کاروباری ژنان، سڵاوت لێبێت، بەیانیت باش بێت خاتو سروود. حەڵمەتی 16 ڕۆژەی بەرەنگاربوونی توند و تیژی دژی ژنان لە کەرکووک چۆن بەڕێوە دەچێت؟ ئەو چالاکیانەی کە لەوێ ئەنجام دەدرێنە و سیمینار و کۆنفرانسانی لەوێ کراون چین و هەروەها ئەوەی کە بەردەوام دەبێت لە ماوەی 16 ڕۆژەدا چی دەبێت؟ بەڵێ، بەیانیتان باش. زۆر سپاس. سپاس بۆ ئێوە. ئەتوانم باسی ئەوە بکەم کە لە ماوەی ئەم 16 ڕۆژە ئێمە یعنی کۆڵی چالاکی هەیە. داها من هەستەکەم ئیمساڵ لە چاو ساڵانی تر چالاکیەکان زیاترە چێت. لێرەیان سێدەکەین لە هەتا لە شار و شارۆچکەکانی دەوروپشتی شاری کەرکووکیش خەڵک هەتا ڕادەیەک و شاری بۆ گەڕاوەتەوە بەوەیان، و هەروەها بوونی چالاکبوون لەو شوێنانە کە ئەیانەوێ یادی بکەنەوە کە ئێمەش ئێستا هەستاوین بە کۆمەڵی چالاکی و لەم ماوەیەدا بە ڕۆژانە و یعنی بە هەردوو دانی بەیانیان و ئێواران ئەچین بەشداری چالاکیەکانە بین. ئەوەش ئاستی وشاری خەڵک زیادەکە لە هەر چالاکێک ئەدێنم جۆری چین هەیە و بابەتێک هەیە باسەکرێ، یعنی هەمووی لەسەر یەک بابەت شانی ئێمە. ڕاست ئاڵێن 16 ڕۆژ نابۆ توند و تیژی، ئەو 16 ڕۆژە هەر ڕۆژی تیشکەکەینە سەر بابەتێک. ئایا یەکەمین ڕۆژ کە سەرەتایە کە زیاترین چین لە ناو کۆمەڵگایە کە ژنانن کە پێشێلی مافەکان یانەکرێ، بۆ 25 نۆڤەمبەر یەکەمین ڕۆژ بە ڕۆژی جیهانی ژنان دەست پێیەکا. دوایی دێت دەهات چینەکانی تری ناو کۆمەڵگا، ئایا کچان بێ، ئایا کەم کەسانی پێداویستی تایبەت بێ، ئایا بە تەمەن گەورە بێ، ئایا ئەوانەی نەخۆش بن، ئەوانەی کانسەریان هەبێ، هەر ڕۆژی و چینێکە کە باسی لێکەن. ئەمڕۆ ئێمەش لە مفەوزەی مافی مرۆڤین لە کەرکووک باس لە ڕێژەی ئینتیحارەکەین کە ئەو ڕێژە یعنی بەداخەوە لە شاری کەرکووک زۆر بەرەو زیاد چووە، زیاتریش لە ڕێژەی کچوو ژنە. بۆی ئەمانەوی ئەمڕۆ تیشککەینە سەر ئەو بابەتە. پێش ئەوەش یعنی کە زیاتر مەسەلەن یەکەمین ڕۆژ تیشکمان کردە سەر ئەوەی ژنان کە ئەویش لە شوێنێک بوو لە ناحیەی عباسی کە لە تابعی قەزای حەویجەیە لە دەرەوەی شار، کە لەوێش باسمان زیاتر لە یەکەمین جار بوو دەنگی ژنانی عباسی دەنگیان بەرزەوە بێ کە داوای مافی خۆیان بکەن و مافی کچەکانی خۆیان بکەن. بەڵێ، ئێستاش بەردەوامین هەتا کۆتاییە بێ کە ڕۆژی 9 دیسەمبەریش کۆنگرەیەکی جیهانی، ئەتوانم بڵێم هەتا ڕاستەیەک جیهانی و نیشتیمانی لەسەر ئاشتی هەموو عێراقا لێرە لە کەرکووکە بێت. ئەویش باسی کچانەکەین لە خوار هەژدا، چونکە ڕێژەی بە شودانی کچان لە خوار هەژدا و هەروەها نەهێشتنیان بۆ خوێندن کە تەواوکەن مافی خوێندنیان، باس لەو دوو بابەتە ئەکرێت. ئەویش بە چکە کێشەکە بەس لەسەر ئاستی شاری کەرکووک نیە، نەخێر لەسەر ئاستی هەموو عێراقا. بۆیە تیشککرێتە سەر ئەو بابەتە و بەهاتنی ڕێکخراونە و دەوڵەتیەکان و بەرپرسەکانی حکوومەت. بەڵێ، باشە، خاتو سروود. لە کەرکووک یاخود لە سنوورەکەی چۆ تا چەند ژنان ڕوبەڕووی توند و تیژی دەبنەوە؟ هەروەها ڕێکخراوەکانی ژنان، چالاکوانانی ژنان کە لەوێ هەن تا چەند کاریگەر بوون بۆ ئەوەی کە توند و تیژیەکان بەرامبەر بە ژنان کە دەکرێن کەمتر بکرێنەوە، خەڵک زیاتر هۆشیار بکرێنەوە، بە چ شێوەیەکە لە پارێزگای کەرکووک؟ بەڵێ، بەڵێ، من ئەتوانم باسی ئەوە کەم ئاستی وشاری هەتا ڕادەیەک بەرز بۆتەوە. بۆیە ژنان لەسەر یعنی لەوە نەماون بڵێن وسکت بن و هەتا کەی و لە چوارچیوەی ماڵەوە بمێننەوە، نەخێر. ئێستا ئەتوانن بێنە دەرەوە. لێرە پۆلیسی کۆمەڵایەتی هەیە، هەروەها پۆلیسی پاراستنی خێزان و منداڵ هەیە. ئێمەش مەسەلەن توێژەرە کۆمەڵایەتیەکانمان کە بەشدارن لەگەڵیانە هەتا زیاتر بچنە قولایی کەیسەکانە و بتوانن چارە
چارەسەری بکەن ئێستا ژنان زیاتر دێن ڕوو لە دام و دەزگاکانی حکوومەت دەکەن بۆ ئەوەی مافەکانی خۆیان بێن هەروەها بۆ ڕێکخراوەکان ئێستا حکوومەتی کەرکووک پێش دوو ڕۆژ باسی لەوە کرد نزیکەی 1400 کەیس کە ژن تۆماری کردووە لە بەشی پاراستنی خێزان و منداڵ ئەمە شتێکی دڵخۆشکەرە لە چاو پار و پێرار و ئەمانە ساڵانی پێشوو لێرە ژنان یعنی پیشانە درێ کە ئاستی هوشیاریان بەرزتر بۆتەوە خاتوسکاتە دەتوانین بڵێین ژنانی کەرکووک زۆر کەمتر لە پارێزگاکان یاخو لە ناوچەکانی دیکەی کوردستان و عێراق ڕووبەڕووی توند و تیژی دەبنەوە لێستادا بێگومان نا وەڵا من یعنی ئەتوانم بڵێم چونکە کەیسەکان ئاستی یعنی چۆن نەزانی کەیس زۆرە ڕەنگدانەوەی کۆمەڵگایە ئەگەر مدێنم ئەو کۆمەڵگایە ئارامە کە من چەند بدێنم چەکدارە ئەگەر من چەند بیدێنم مەسەلەن هەلی کار هەیە ئەگەر من چەند بیدێنم یاسا سەروەرە لێرە سێرەکەی لێرە کەیسەکان کەمترە بێتەوە ئەگەر چەند بدێنم ژن بەشدارە لەو شۆنانەی کە قەراری لێ دروست بس بداخو يعني امتى استا يعني سيركي كومالغاي كي تشك دارا هلي كار زور كما يعني ام كشان الزورا بويش يعني سيركين رنك دانوي داوتنا وخيزانو ام كيسان الزياتر بوا بس اوي باشا حتى راديك نختي وشياري هي وهر وهاش يعني متمانيكي كي زياتر برخرا وكان هي كايمش ليروا بهاوكاري اشكين لقل دامو دزقا كاني حكومة او دوبشي كبا باسم کرد پلیسی کمالاتی و بشی پاراستنی خێزان و منداڵ که اتوانین ئێمە ئیحالە کەین بۆ ئەو شوێنانە که تا بتوانین چارەسەر بکرێن باشە خاتون تا چەند گرنگە کام هەڵمەتانە بەڕێوە بچن بۆ بە گشتداچوون و یاخود بۆ بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ئافرەتان یاخود دژی ژنان و کچانی کۆمەڵگەکەمان یاخود تەنها 16 ڕۆژ بەسە بۆ ئەوە یاخود دەکرێت کە هەموو کات و هەموو ڕۆژێک ئێمە یاخود ڕێکخراوەکانی بواری ژنان لایەنانی پەیوەندیدار بەخەم چارەنووس هەروەها مافی ئافرەتان یاخود ژنانەوە بن بەڵێ نەخێر 16 ڕۆژ بەس نییە پێویستەکە یعنی ئێمە ئەمانەوەی لە ماوەی ئەم 16 ڕۆژە ئەگەر ئەو تاکانەی کۆمەڵگا یعنی ئەو بیرۆکەیان لە ناوە چاندرا ئەبێتە سەقافەتێک لە ناو کۆمەڵگا یعنی هیوادارین ئەمە ببێتە سەقافەتێک هەتا ماوەی ساڵەکە هەمووی بەردەوام بێ و هەروەهاش یعنی لێرە ئەمانەوێ بە حزووری بەرپرسانیش بێت چونکە لێرە بەرپرسان ئەگەر چەند وشیار ببنەوە یان ژنانی ناو کۆمەڵگا یعنی چەند وشیار ببێتەوە هەتا کە بزانن ئەمانە پشتیان هەیە کە ئایا ڕێکخراو بێ چەند دام و دەزگایەکی حکوومەت بێ لێرە ئەمە زۆر گرنگە هەتا متمانە زیاتر کۆمەڵگا بەلایەنی حکومی و بەلایەنی ڕێکخراوەکان هەبێ چونکە لە سەرەتاشە جەنابت باست کرد ئەبێ بە هاوکاری هەموو لایەک بێ و ئێستا دەست بکرێ بۆیە ئێمەش لە ڕێی ئەم چالاکیانەوە یعنی لە بەرپرسانە پرسین لە ڕێکخراوەکانشە پرسین باشە ئێستا ڕۆڵی ئێوە چییە مەسەلەن بۆ نەهێشتنی توند و تیژی دژبەژنان بۆ ئەوەی ڕێژەی خۆکوشتن کەم کەینەوە بۆ ئەوەی مافی کچان نەخورێ لێرە بە هەموو چینەکانە باس لەوە کەین و هەتا هەر کەسێک و لێرە خۆی بەرپرسیارەتی پیشان بدە باشە ئەوکو دوا پرسیاری من لە جەنابت خات و سرود کاتە پێویستە ژنان و کچانی کۆمەڵگەکەمان تا چەند پارێزگاری لە خۆیان بکەن تا چەند ئاگاداری خۆیان بن لە ئەگەری هەر ڕووبەڕووبوونەوەی هەر جۆرە توند و تیژی و هەڕەشەیەک بەرامبەریان پێویستە هانا بۆ کوێ بەرن ئەگەر بە کورتی بتوانیت وەڵامی پرسیارم بیتەوە لە بەر کات بەڵێ من هیوادارم یعنی خۆش ژیان کورتە من هەتا کەی وسکت بم و توند و تیژی هەر بەردەوام بێ لەسەرما بۆیە پێویستەکە من ئیمڕۆ ژیم نازانم بۆ سبەی کێ بێ مادام ئیمڕۆ ژیم ئەبێ ئیمڕۆ ڕۆژەکەم بەخۆشی بەرمەسەر لێرەشا کە ئەبێ بچم داوای مافی خۆم بکەم ئەویش لە ڕێی کۆنتاکتەوە ئایا لەگەڵ ڕێکخراوەکان بێ لەگەڵ لایەنی بەرپرسی دار بێ بچم داوای مافی خۆم بکەم یعنی ئێستا ئێمە بەخۆشحاڵیەوە لە ماوەی ئەو 16 ڕۆژە چەنەها بەدەها حاڵەتی تر هەیە کە جۆیان لە ئێمە بووە لە هۆی ڕاگەیاندنەوە توانیوانە بێنە لامان و داوای مافەکانیان بکەن هیوادارم بێنە لای ڕێکخراوەکان و هەروەها ئێمەش ئەتوانین یارمەتیان بدەین کە بچن کۆنتاکت لەگەڵ پۆلیسی کۆمەڵایەتی بکەن و هەروەها لەگەڵ پۆلیسی پاراستنی خێزان و منداڵ باشە زۆر سوپاس بۆ سروت محەممەد چالەگوانی مەدەنی لە کاروباری ژنان کە ڕاستەوخۆ لە کەرکووکەوە لەگەڵ مانبووی سوپاس بۆ ئامادەبوونت بۆ هیوای کە کچانی کوردستانمان ژنانی کوردستانمان پارێزراو بن